ئەو کاتەت باش کاک هندرێن. باشتر سوپاس. کاک هندرێن ئەتو ماوەیەکی زۆر سەرۆکی کۆمسیۆنی هەرێم بووی وەنیەی هەڵبژاردنەکانی هەرێم. ئێستا باز لەوە دەکرێت کۆمەڵێک زۆر لە تەزویر دەنگی مەسەلەن خەڵکێک کە ڕەگەزنامەی ئێرانی تورکی سووری یانی کوردەکانی وێندەر زیاتر تۆمار کرایە عەجەبەن لە سەردەمی ئێوە ئەو شتانە پاک نەکرایتەوە. ئەگەر مەبەستە لە تۆمارەکەی ئەو هەڵبژاردنەی پێ دەکرێت ئەوە تەبعەن ئەو هەڵبژاردنە بە تۆماری بایۆمەتری عێراقی ئەکرێت. بەڵێ. ئەو گرفتەی کە تێیدایە ئێستا بەڕاستی گرفتی ئەوەیە 400 هەزار دەنگدەر پەنجەمۆریان ناخیندرێتەوە. ئەوانە بۆ نمونە جەنابت کاتی خۆی 2-3 ساڵ پێش ئێستا پەنجەمۆریشت کردووە، کارتی بایۆمەتریشت دەریناوە، بەڵام ئێستا لە کۆمیسیۆن دەرێن ئەو ناوانە پەنجەمۆریان ڕەش بوویتەوە. ئەوە یەک لە گرفتەکانی ئەو هەڵبژاردنەیە و ئەو تۆماری دەنگدەرانەیە. بەنسبەت ئەوەی کە پێشتر چۆن ڕەش نەبوویتەوە، تەبعەن پێشتر تۆماری بایۆمەتری نەبووە، چونکە بایۆمەتری خۆت دەزانی بێجگە لە بایۆگرافی، بایۆمەتری خەڵکەش وەرەگیرێ، پەنجەمۆریان، شکلیان، ئەوە وە دەکاتن دەقیقتر بی لە پاککردنەوەی. تەبعەن لەبەرئەوەی ئەو database ەی کە وەرەقیە یان ئەوەی کە بایۆمەتری نییە تەنها ناوی سولاسیە و خۆش دەزانی لە ناوەکان ئەغلەبی وەچیەکە عەلی ئەحمەد ئەحمەد مەسەلەن ئەو ناوانە matching کردنی تۆزەک زەحمەتە بەلێ لە ڕێی بایۆمەتری تەبعەن ئەکید بەوە دەقیقترە بی و ئاسانتریشە بی. باشە بەس ئەتوو کاک هندرێن هەتا ساڵی چەند لە کۆمسیۆن بووی؟ ئەمن هەتا ساڵی 2004، لە 2004 ەوە هەتا 2014 لە کۆمیسیۆنی عراقی بووم. بەڵێ. هەتا 2015، لە 2015 هاتمە کۆمیسیۆنی هەرێم. بەڵێ. هەتا ساڵی چەند؟ هەتا ئێستاش وەنیە؟ هەتا ئێستاش بەڵێ، ئەمە چاوەڕێی پەرلەمانی تەبعەن. ئێ بەس کاک لە ئینتخاباتی پێشووتر لەوانە خۆ بایۆمەتری. یانی ئینتخاباتی ئەها کاک قادر ئینتخاباتی هەتا 2014 ئەوە هەر کۆمیسیۆنی عێراقی کردیتی، ئەو کاتیش کۆمیسیۆنی عێراقی یانی بایۆمەتری نەبوو، ئەو بایۆمەتریە لە 2014 وە زیاتر دەستی پێکرد. ئێ باشە. database ئەها ئەزانی چیە موشکیلەی مە لە تۆماری بایۆمەتری، جەنابت دەزانی ئێستا لەوانەیە لە وڵاتان تۆماری بایۆمەتری کۆمسیۆنەکان هەڵبژاردن لە حکومەت وەرەگرێ، حکومەت unit ئەوەی هەیە، ڕەقەمەکی فەردی هەیە، هەموو کەس لەوەی وەرەگری. لە عێراق و خۆش دەزانی دوای با بڵێم پرۆسەی ڕزگارکردنی عێراق هیچ database ێک نەبوو ئیعتیماد، نە database ێکی بایۆمەتری هەبوو نە ئێ بەس لە 2014 ەوە هەبووە کاک هندرێن، عەجەبەن ئەنگۆ هەتا ئێستاکە پێ لە 2014 با برێین ئەتوو باسی هەڵبژاردنەکەی ئەوەی کە 2018 دەکەی کە کۆمیسیۆنی کوردستان کرا، بەپێی یاسا تەکلیف لە کۆمیسیۆن کرا هەڵبژاردن بکرێ بەپێی database ی وەزارەتی تیجارە. بەڵێ. ئەمە ئەو قاعیدەی بەیاناتە. تەبعەن خۆش دەزانی database ی وەزارەتی تیجارە دیزاین کرایە لۆ دابەشکردنی ئازوقە، ئەرزاق، ڕون و شەکر و چا. ئێمە بە ناچاری ئەومان هینا و بڕوا بکە زیاتر لە 300 3000 سەعات با برێین ئیشمان لەسەر کرد، تەبعەن تیمەکان ئیشیان لەسەر کرد لۆ ئەوەی پاک بکرێتەوە لەو غەڵەتانەی ئەوەی کە تێدایە و دووبارەی لێ دەبیندرێ. بەڵام یەک شت هەیە، بۆ نمونە ناوی مردوو. بەڵێ. کابرایەک لە گوندێک مردووە هیچ ئەوڕاقی نییە کە مردووە، بۆ نمونە بەڵێ. نە قەسام شەرعیان بۆ دەرهیناوە نە وەزارەتی سحە ئاگادار کرایتەوە. ئێ تۆ کە قاعیدەیەکی بەیانات دێت چۆن پاکیەکەیەوە؟ یەکەمیان ئیحتیمال لەسەر وەزارەی سحە دەکەی، وەزارەتی تەندروستی بۆی لیستی ئەو کەسانەی کە ئەمری خوایان کردێت پێت بدەن. دووەمیشیان لە ڕێی نوێکردنەوەی تۆماری دەنگدەران. و هەروەها لەگەڵ دائیرەی نفوسیش ئەمە لە contact بووین بەڕاستی لەگەڵ دائیرەی ئەوەش کۆمپانیای خۆراکیش لەوە بووین گۆتمان ئەوانەی کە بایعیان نەمایە با بیان سڕینەوە، ئەمە ئەوانەمان دەرهینا، بەڵام ئایا ئەوە کیفایەتە؟ نەخێر، هێشتاش ناوی ئەی تێدایە. چۆن تا لەبەرئەوەی وەک باسم کرد، وەک کاک باسم کرد کابرایەک ئەها عەفوم دەکەی، کابرایەک مردیە لە گوندێ نە بایعیەکەی ئێستاش وەرەگری. ئەوە جارێک ئەمن لێیان پرسیم گوتیان کاک هەندرێ مردووەکان دەنگە دەن، گوتم کاکە مردووەکان ئازوقە دەخۆن. مەبەستم چیە هێشتا کابرا لەبەرئەوەی بایعیەکەی نەبڕێ ناچی مردەکەی بسڕتەوە لە کاک هندرێن با ئەو پرسیارە لێ بکەم لە هەولێرێ قەت گروپە یعنی ئەو تەزویرانەتان فڕێدایە یعنی ئەنگۆ نزی. بەڵێ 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 کاک قادر ئەمە لە هەڵبژاردنی 2018 بڕوا بکە تەنانەت ئەوەی یعنی ئەوە هەرچەندە غەڵەتیش بوو بەڵام حرسەن لۆمە لۆ ئەوەی. ئیشەکە بڕواتن. ئەوەی موالیدی نۆهەتیش بوو دەرمان هینا، یانی ئەوانەی نۆهەت سالیش بوون بەرەو سەرێ دەرمان هینا. خەڵکەکی ئەی زۆرمان کاک دەرهینا هندرێن و دووبارەشی پرسیارەکە زۆرمان دەرهینا. بەڵێ بەڵێ ئەی پرسیارەکە لەوەدایە عەجەبەن ئێستاکە بای نزیک سێ کورسی و نیو بەس ئی کوردی ڕۆژهەڵات و باکوور و ڕۆژئاوا دەرهاتیە یەعنی. ئەوەی یەعنی عێراق دەریهینایە مەبەستە؟ بەڵێ بەڵێ ئێستاکە. ئەوجا ئەوە ئەگەر شتەکی وایان کردبی باشە، لەبەر ئەوەی وەک باسم کرد تۆماری بایۆمەتری لەبەر ئەوەی جیهاز بەکاردێ و جیهاز قابل نییە لێ هەموو ئێ داتاکان بەس لە وەرەگری دەتان. 2022 ش ئەتوو کە دەڵێی ئەمن لەگە دابوومە وەنیە؟ نا نا 2022 ئایدی بە من نەبوو ئەوە هەر کۆمسیۆنی عێراقی کردی. بەڵێ ئەی ئاخر جار لە کەیەوە ئەتوو بەش ئاخر جار کردتان کاک؟ ئەمن لە هەموو هەڵبژاردنەکان بەشدار بوویم هەتا یانی هەڵبژاردن وەک مدیر عام بووم تەبعەن هەتا 2004 بەڵێ. ئەمن وەک مدیری ئۆفیسی هەولێر و لە 2000 و ئەوەی ڕیفراندۆم و هەڵبژاردنی 2018. کاک هندرێن دەڵێن لە 2015 لەسەر تەزویر ئەو تەنما بوو بگیرێ هۆی چ بووە؟ شتی وا نەبووە 2015 هەر ئینتخاب نەکرایە. نا نا خۆ مەوزوع ئینتخابات نییە تحقیق لەگەرت کرایە لە 2015. لەلایەن کێ لەلایەن کێ؟ من نازانم ئەڵێن 2015 بووە. نا شتی وا نییە. نا واللە هیچ شتی وا نییە. تحقیقت لەگە نەکرایە کاک؟ ئەبەد ئەبەد کاک قادر بڕوا بکە حەتا من لە کۆمیسیۆنی عێراقیش بووم هەر دوو جارێ تەقدیر شوکرم لۆ هاتیە لە خوای بەزیاد بی یەعنی. لەبەر ئەوەی مۆزەفی کۆمیسیۆن بەڵێ لەبەر ئەوەی چ ئەو کێشە ڕووی دا دەرێن تەزویرات لەسە کەشف بووە لەبەر هەندێ ئەو تەنما بوو هەر دەستگیرت کرد. نەخێر نەخێر بە هیچ شێوەیەک بلعکس ئەمە ئەمن ئەوەندەی ئەمن لەسەر ئیجرائاتی مەنع تەزویر ئیشم کرد تەنانەت لە ئاخیر ئەوە وەک کالچەرەک چکە زانیم تەزویر بە تەنێ بە ئیجرائات بەرگەی لێ ناگیرێ ئەمن نمونە کرد بدەمێ کاک قادر بەڵێ. لە گوندێک کیانی سیاسی مراقەبەی نییە ئەو گوندە بە تەنێ حزبەکی لێ ئەو کاتی حزبێکی لێیە و مۆزەفی من مۆزەفی مامۆستای ئەو قوتابخانەیە هیچ مڕاقەبەی لێ نییە واللهی کەس ناتانی گرێنتی بکە ئەمن یەک بەخۆم گرێنتی ناکەم. باشە کاک هندرێن با پرسیارە لێ بکەم. ئەها دەبی ببتە culture حتا ئەمن شتێکم بڵاو کردەوە گوتم تەزویرکردن خیانەتی نیشتیمانیە. لۆی ببتە culture بەڵێ. کاک هندرێن بەقوربان ئەتو هەموو جار قبوڵت کردیە کە هەموو مدیری مەکتەبەکان کاک کاک قادر لە 2018 تخوا با پرسیارەکەم بگەیەنم کاک هندرێن ئەتو ئەڵێی تەزویر خیانەتە دژ بووی ئەتو باش دەزانی هەموو مدیری مەکتەبەکان پارتی و یەکێتی بوونە. لۆ قبوڵت کردی ئەوانە سەرپەرشتی هەڵبژاردنەکان بکەن یا پرسیارێکی زۆر جوانە پرسیارێکی زۆر جوانە کاک قادر تەبعەن ئەمە خۆتە زانی هەڵبژاردن وەک شەڕ وایە چۆن وەک شەڕ وایە کەمیەتی لۆجستیک کەمیەتی manpower بەقەدەر قائیدەکی جەیش دەبی حازر کەی 77 هەزار کارمەند دەبی لە خلالی دوو هەفتە حازر کەی و تەدریبی پێ بدەی و ئێ بەس ئەتو 30 ساڵە ئەنگۆ لە ناو ئەو پرۆسەدانە 20 ساڵە. ئەی باشە باش وەرە ئەمن لەگە حزبەکان دانیشتم تەبعەن دەیانگۆ ئەوانە حزبین دەمگۆ کاکە وەرن قائیمەکم بدەنێ بەس بە گرێنتی ئەوانە سەر بە هیچ حزبێک نەبن کەس وەرە قائیمەکم بدەنێ کاکە هەزار کەس 2000 کەس سەر بە هیچ بۆ حزبێک بە خۆتان دەرگای دەرگای دەرگاتان لەسەر خەڵک نەدەکردەوە کە خەڵک بێ سەرپەرشتی بکا؟ دەرگامان کردەوە کاک قادر مۆزەفەکان زۆرە 77 هەزار ئێ مۆزەف جە خەڵک بۆ تەعینات خۆ ئەوانە پارەیان وەردەگرت وایە یان نا خۆ بە بەلاش بەڵێ بەڵێ مکافەئەیان وەرەگرت ئەی بەڵێ باشە هەموو مکافەئەیان وەرەگرت. خەڵکەک ئامادە بوو لۆ نەتان دەکردە هەڵبژاردن لۆ دەچوون کەوادری پارتی و یەکێتیتان دەینا چکو هەموو مدیر مەکتەبەکان ئا کاک کاک قادر بەڵێ. دەزانی چۆنە جاری یەکەم کەوادری مەکتەبەکان ئەوە ناچار بووین مەکتەب مدیر مەکتەبەکەی دابنێین لەبەرئەوەی مدیر مەکتەب زیممەی مەوادەکانی مەکتەبی لەدەستە و ئەمە قفلەکەی ناتانین کلیلی لێ وەرگرین ئەومان دادەنا وەک منسق ئەغلەب جار هەرچەندە لە ئاخر انتخابات ئەوەشمان نەهێشت بەپێی ئەوەی کە خەڵک داوای کرد لۆیە گلەیشیان لێکردین ئەو کاتی دەیانگۆ ئیوا هەیە مەسەن ئیوا هەبوو شەهادەشی نەبوو تەقدیمی کردبوو فلۆیە لە ئاخر انتخابات ئەوەشمان نەهێشت بەڵام انتخاباتەکانی پێشتری ساڵەکانی 2005 و 9 ناچار بووین مدیر مەکتەبەکان دانێین لەبەرئەوەی من مدیر قسە مەکتەبەکە لەسەر بەو کۆتا خەبەری وەکرد. کاک هندرێ ئەمە دەزانی پرۆسەی هەڵبژاردن لە کوردستان لە 2005 و 9 و 10 و ئەوانە بدایی بوو غەڵەتی زۆر تێدا هەبووە بەس تا ئێستا کاکە ئێستا ئەوە فەزاعەتەکە لە هەرێم باس لەوە دەکرێ ئەو هەموو تەزویرە هەیە ئەوە ئەنگۆ بەرپرسن ئەوە ئەنگۆ بەرپرسن کە نەتانتوانیە سەرکەوتوو بن. کاک قادر وەرە ئەتوو ئەتوو خۆت لە شوێنی من دانێ پێویستت بە 77 هەزار کارمەندە. ئێستا. وەرە چ ئالیەتێک دادەنێیت ئاخر مقابەلەی 77 هەزار کەس ناکرێ کاکە. قەی ناکە نا ئەتوو لە ماوەی 20 ساڵ نەتوانی لە ماوەی 20 ساڵ کاک ئەندرێن لە ماوەی 20 ساڵ نەتوانن ئەو بەڵایە گەورە کە ناوی تەزویرە کە هەموو بەڵایەک لەو هەموو ئەو بەڵانەی تووشی خەڵکی کوردستان بووە لە ڕێی تەزویرەوە بووە ئەنگۆ بەرپرسن کاکندرێن توخوای قەوس. دەرەی 20 ساڵ ئینتخابات لە کوردستان و عێراق وەکی دەولەتان نییە بۆ نمونە تەحدید بووی فلانە پرۆژە و بوجەی هەڵبژاردن دوو سێ مانگ پێش هەڵبژاردن دێ واتە ئەمن ناتانم 20 ساڵ هەوڕ لە ئێستاوە خڵتە دابنێم هەتا 20 ساڵی کە کارمەند تەدریب بکەم و مقابلەی بکەم هەتا دەگەمە 20 ساڵی کە ناکرێ. ئێ بەس ئەو ئەزموونەی پیشانی دا کاک ئەندرێن ئەمە دەیان جار پارتی و یەکێتیمان دیتیە ئەم بەخۆمە زیاتری پارتیم دیتیە بەس لە یەکێتیش دڵنیام بووە کاکە هەر بە فەزاعەت سندوقیان بار کردیە قەشمەریان بە دادگا بە کۆمسیۆن کردیە هیچیش نەماندیت یەک حزب عقوبە بدرێ تخوایە قەوزی عقوبە بدرێ زەرەر بکەن قەت پارتیت عقوبە دایە کاک ئەندرێن؟ بەڵێ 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 ئەمە لە ئاخر ئینتخابات بڕوا بکە 133 هەزار دەنگمان ئیلغا کردەوە. لە چێندەر؟ لەو بنکانەی لەو بنکانەی کە شکمان هەبوو کە شت کرایە، لەو بنکانەی کە تەقاریری چاودێرەکان دەهات، لەو بنکانەی کە تەقاریری منەزەماتی مجتەمەعی دەهات، 133 هەزار کە لەوانەیە کەس ئاگای لێ نەبی، 133 هەزار دەنگمان لەو کردەوە. کاک هندرێن ئەمن یەک دوو نمونەیان بە من گوتوە ئەڵێن لە عەنکاوەی مەسیحیەکان دەنگ نادەنە پارتی لە عەنکاوەی هەموو کات لە کورسی عەنکاوەتان دەنگەکانی عەنکاوەتان دەسوتان بەوەی مەسەلەن سندوقەکە جێی هەزاری بووە ئەنگۆ 1100 تێدەکرا ئیتر ئەو دەمی ئۆتۆماتیک تخوا با پرسیارەکە بگەێنم بێگومان لە باداوە مەسەلەن لە هەولێر لەو شوێنانەی کە پارتی زەعیف بووە بە ئەنقەست کورسی سندوقەکان زیاتر پڕ کرایە چکو کە لە هەزاری زیاتر بی بەنمونە سندوقەک حەقی هەزاری بووە سەدتان زیاد تێکرا سەد زیاد تێکرایە ببورە سەد زیاد تێکرایە بۆ ئەوەی بیسوتێنن لەبەر ئەوەی دەنگی معارزی ئەوە بووە لە هەموو جارێ دەرێن زۆربەی کات عەنکاوە سوتاندرایە لەبەر ئەوەی خەڵکەکەم دەنگی نەدایتە پارتی بە نمونە لە باداوەی ئەوە کرایە لە زۆربەی گەڕەکەکانی کە هەندێک گەڕەکی هەولێر هەن سوتاندرایە ئەڵێن ئەوانەتان زیاتر سوتاندیە. بەڵێ کاک قادر تەبعەن خۆت دەزانی ئیعلام گرینگە خەڵک حەقائیقیش بزانیتن وایە. ئەوە نییە کە قسەی بکەی جاری یەکەم بنکە وێستگەی دەنگدان 500 دەنگدەری تێدایە من وەکو نمونەم هیناوە کاک کندرێن وەکو بەڵێ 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 بە نیسبەت ئەوەی کە لەو شوێنانە سپرایە وەڵڵاهی وەرە سبەینێ نوێنەرەکم لۆ بنێرە یان بە خۆت دێی وەرە بزانە بنکە بە بنکە وێستگە بە بنکە بزانە ئەو بنکانە سوتاین یان نا هەمووی دەنگی حەقیقی لۆ هاتووە و هەموو دەنگکانی هەژمار کراوە. یەعنی ئەتوو کاک هندرێن تخوای قەوس ئەتوو نەفی دەکەی کە هیچ جارەک دەنگی عەنکاوە یا مەسەلەن باداوە بە نموونە بە نموونە ئەو گەڕەکانە نەسووتایە من ئەو دوو نموونەیان. ئەبەد بە عەمدی ئەبەد بە عەمدی. ئەوە خەڵک جێی لێیە کاک هندرێن ئەندامانی کۆمسیۆنی کوردی شەن جێ دەدەنێ حزبەکانی شەن بەڵێ. بەڵێ بەڵێ ئەو خەڵکەی کە گومانیش هەیە بابێ وەڵڵاهی هەموو ئەوراق مەوجودە. هەموو دۆکیومێنتەکانیان پێشان دەدەین بزانین لە چێن دەران بە ئەنقەست سوتایە، ئەو جێی کە سوتایە سەتی سەد سکاڵای لەسەر بووە بەپێی ئیجرا و ڕێکارەکان بووە و لەوانەیە یەک محەتەش بی زیاتر نەبی یان دوو محەتە بی. کاک هندرێن عەجەبەن ئەڵێن زۆربەی ئەو کادیرانەی پارتی کە لە هەڵبژاردن لەگەرت بوون هەموو پاداشت کراینە ڕەوانی ماستەر و دکتۆرا لە دەرەوەش کراینە چۆن بوو ئەوە؟ ئەو خودایە هەر بالعکس هەر بالعکس واللە و باللە و تاللە بە چایەکیش بەسەر نەکراین. باشە من هەندە ناوت پێ دەڵێم کاک هندرێن. بەڵێ بەڵێ. سۆران کەریم یا بە ماستەر و ئەوەی دکتۆرای لە چێ هین کوه پەیدا کرد؟ موەیەد عەبدوڵڵا کو گەیشتە لەندەن؟ تخوایە قەوس مادام ئەوە. ئەوانە مۆزەفی من نینە قوربان ئەوانە مۆزەفی من نینە. ئەی مۆزەفی کێ بوون؟ بە خودای مۆزەفی من نینە کاک. حاجی جەمال کەریم کاک ئەندرێ ڕاوەستە با من لۆت بڵێم. برادەر ئەوە لە وەزارەی تەربیەیە لە وەزارەی تەربیەیە. حاجی جەمال کەریم، دیلان ڕەشاد ڕواندزی. حاجی جەمال لە کۆمیسیۆنی حاجی جەمالی قوڕبەسەر لە کۆمیسیۆنی عێراقیە. ئێ قەی ناکە نا ئەوانە هەموو مەروان ئیسماعیل محەمەد محامی چۆن گەیشتە ئەڵمانیا و ماستەر ئەسڵەن ئەڵێن هەموو. بەخودای نایانناسم. اللە وەکیلەک نایان ناسمەوە بەڵام یەعنی ئەتوو سۆران کەریم یابە ناناسی ماستەر و دکتۆرای. بابا دەیناسم ئەوەی دەناسم. موئەیەد عەبدوڵا چۆن گەیشتە لەندەن عادی جەمال کەریم. موئەیەدی ناناسم موئەیەدی ناناسم بەڵام کاک دیلان یانی ئەوەتە لە وەزارەت. ئێ قەیناکە نا بەس ئەی کورە خۆ ئەوە کاک اندرێن ببورە ئێ براکەم ئەتوش لە مۆزەفی شوێنیت کەی خۆ مۆزەفی بەس کاکە ئەمن ئەمن شتەکت پێ برێم ئەمن بەخۆم یەک بەخۆم قسە دەکەمەوە ئەوەی کە لە ناو شتە بەخوای کەس بە چایەکی بەسەریان نەکردینەوە بەڵام ئەو ناوانەی کە باست کرد ئەمن هەندێکیان ئەوەی یەکەمە ناسم ئەوە لە وەزارەتی پەروەردەیە. کاکە هەموو ماجستێر و دکتۆرانی نامو بەشدار بوونە لە کۆمسیۆن. ئەمن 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 نازانم ئەگەر ئەگەر لەسەر ئەگەر ئەها با بە شێوەیەکی گشتی قسە بکەین هەر کارمەندێ هەر ئەوە لەسەر ئەو حیسابە کردبی بەڕاستی ئەوە جێی شایان نییە و حەرام. ئێ بەس کاک کندرێن ئەتوو لۆ تاریخ لە بەرامبەر خودا لە بەرامبەر مێژوو بەرپرسی لە هەموو ئەو ساختەکاریانەی دەنگدان ئیتر ئاشک متعمد بی یان غێر متعمد لە ڕووی با شتێک برێ کاک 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 تخوا کە ڕێم بدە. بەڵێ فەرموو. شت شت دەبی مقیاسی لەسەر بی لۆ ئەوەی بزانین ئایا ئەوە ڕاستە یان نا. جاری یەکەمین ئەمە دەست لە هەموو کوردستان بە عام گوند و ناحیە هەموو بنکەی دەنگدان دران داندرا و دەر دەست بە ڕووی کەس وە نەندرا. لێگەڕا هەموو حزب و لایەنەکان بەشداری بکەن و و لەوەش زیاتر بڕوا بکە لە ئاخر ئینتخابات نوێنەری نەتەوە یەکگرتووەکان یان کۆڤیس هاتبوو تەقریبەن داوای لەمە دەکرد تۆزەک دەستتان ئەوەندە توند مەکەن تەسەوەر کە لە کۆمیسیۆنی عێراقی دەنگدانی تایبەت سەرووی 200 300 هەزاری بوو ئێمە کردمانە وتمان ئەو ژمارە زۆرە لەبەرئەوەی دەنگدانی تایبەت دائیمەن تەنها لۆ ئەو کەسانەیە کە لە جەبهەکان و لە ئەرکن زۆر کەممان کردەوە. شتێکی کە کە پێشتر لە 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 کۆمیسیۆنی عێراقی باو بوو خەستەخانە و بەندیخانەکان ئەوە بوو کە خەلقی هەبوو ئی خەڵکەکەی دەیانگوت خەستەخانەکان بەکاردێن لەبەرئەوەی بە ڕۆژێک پێشتر دەنگەدەن دوو ڕۆژ دوای لە ڕۆژی دەنگدانیش دەنگەدەن بە تەسویت مەشروط ئەویشمان لابرد یەعنی ئەو حەجمی ئیشەی ئەمە کردمان و ئەو ڕێکارانەی کە ئێستاش لەسەر وێبسایتمان کاک هندرێن با مەنشوورە بەڵێ کە ئەوە پێشانەدا کە ئەو کۆمیسیۆنە و لێشت نەشارمەوە کاکە ئەوە حەزەکەم هەموو خەڵک بزانی بۆ یەکەم جاریشە ئیعترافە یەکەم ئێمە ئەو کۆمیسیۆن ئەو هەڵبژاردنە بە کۆمیسیۆنی کوردستان نەکرا باجی ئەوەی دەدەین کە ئەمە بە پاکی ئیشمان کرد. بەڵێ ئەی ئەو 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 کۆمیسیۆنە کە لێ نەگەڕان ئەو هەڵبژاردنە بەو کۆمیسیۆنەی بکرێ باجی ئەوەی دەدەین کە ئەمە بە پاکی ئیشمان کرد. کاک هندرێ ئەنگۆ دەڵێی باجی پاکی باشە عەجەبەن یەعنی نوکتە نییە هەموو جارێ لە دەڤەری بارزان پارتی سەتا سەد یان سەتا نۆهەت و پێنج بەسەرەوە دەینی؟ ئا ئا کاکە تەبیعیە ئەوە مەرکەز قوەتی ویە ئەی چی بکا یەعنی دەزانی چۆنە باشە کاک هندرێ یەک پرسیار یەک پرسیار عەجەبەن لە هەموو کوردستان و عێراق تخوای قەوس نوکتەیە نوکتە لە هەموو کوردستان و عێراق هیچ انتخاباتەک دواین انتخابات لە هەرێم وەنیە لە بۆ عێراق سەتا سی نەبووە وایە یان نا عەجەبەن ئا عەجەبەن لە دەڤەری بارزان بەردەوام سەتا 95 سەتا 95 بە هەمووش پارتی بۆ یەک حزبی لێ نەبووە ئەنی چۆن قەناعەت بە خەڵک دەکەی یەک کەسی کە نەبووە کە ئەمە سوڕ دەزانین هەمووی تەزویر بووە هەمومان دەزانین لەو دەڤەرەی ڕاستە پارتی باڵا دەستە لە هەمووان زیاتر بەس کاکی خۆم ئەوە عەینەن وەکو ئەوەی بەعسیەکانە کە دەیانگۆ سەتا 95 سەدامینە یعنی تۆ پێت وایە لە خەڵکی بارزان یەک قەوس کاک بار ئندرێن هەمومان دەزانین ئەمە دەزانین پارتی لە منتیقەی مێرگەسۆر و بارزان حزبی ڕقم یەکە بەس تۆ پێت وایە سەد کەس نەبووە دەنگ بداتە یەکێتی سەد کەس نەبووە دەنگ بداتە حزبەشکە تۆ چۆن دەتوانی قەناعەت بەم بکەی بڵێ بە ئەوەی پارتیمان کە ئەوە نوکتەیە بەڵێ. نانا ئێستا قەناعەت بە جەنابت دەکەم تەبعەن ئەوە مشکلەی کۆمیسیۆن بەڕاستی زۆر ناسە تەفاسیل ئەمن هەموو جارێ دەرێم دوای هەڵبژاردن تەفاسیل زیاد بدەن لۆ ئەوەی شەریکەکان خەڵکەکان میدیا بزانیتن ئێمە چ دەکەین بە نسبەت ئەوەی کە جەنابت باس دەکەی کە ڕێژەی بەشداری لە کە تەماشا دەکەی نیو کەمە زۆر بەڵام لەو سنوورانە زۆرە ئەوە لەبەر چییە؟ ڕێژەی دەنگدان لەسەر ئاستی پارێزگا ئیعلان ئەکرێ، لەسەر ئاستی پارێزگا واتە بە هەموو قەزا و ناحیە و ناو سەنتەرەکان. کاک قادر لە هەموو هەلبژاردنەکان دەنگدانی دەرەوەی سنوور، ئەتراف و دەرێ، زۆر زیاترە لە ناوەوە، ناو شاری سەنتەری هەولێرێ دەنگدان زۆر نزمە، دەنگدان زۆر نزمە. ئەجە لۆیە کە ئەتوو نسبەیەک ئیعلان ئەکەی ئەتوو تەماشای ناو هەولێر ئەکەی بەڵام بە شێوەی گشتیەکە ئەوە ئەوەی دەرێ دائیمەن لە ئەتراف لە ئەتراف دەنگ ڕێژەی دەنگدان زۆر زیاترە لە ناو مەرکەز. ئێ باشە بۆ لە بە. ئەها بۆ نمونە با نمونەکت دەمێ ڕێژەی بەشدار 30% بووە تۆ وا تەسەورەکەی دەبی لە هەموو نا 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 قەزا و ناحیەکان کاک 30% هندرێن ئەتوو لە نەبێ. ئەتوو لە ناودای. 15 لە سەتا بووە، لە هەندێک 70 لە سەتا بووە. باشە کاک هندرێن بە نموونە لۆ لەو شوێنانەی بە نموونە لە هەڵبژاردنەکانی عێراق لۆ لە قەراج و مەخموور و کە مەنتیقەی تەعریب کراویشە ناگاتە سەتا پەنجاش لۆ لە دەڤەری بارزان یەعنی لۆ لە کەلەک و ئەوانە ناگاتە سەتا حەفتاش لۆ بەس لە بارزان سەتا نۆت و پێنج نۆت و حەفتە چەندە هەمووش لۆ پارتی. تۆ دەتوانی بە من بڵێی ئەو هەموو ئینتخاباتەی لەو دەڤەرە کرایە بە پارچی بووە ئێوە باز دەدەن یان ئەوەتا. بەڵێ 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 دەنگ دەنگمان جێ بدە من کە ئەمن بەس ئەو فکرە بگا لەوەی کە ئێمە دەرێین بۆ نموونە 30% خەڵک بەشداری کرد ئەوە مەعنای وە نییە. نا نا ئاخر ئەمن پرسیارەکەی من کاک اندرێ ئەمن تێت دەگەم بە معەدەلی شت لێکە درێتەوە من تێدەگەم لە ڕێژەی هەموو شار و شارۆچک من پێت دەڵێم ئەتو دەڵێی لە ئەتراف زیاترە نەک لە نا من پێت دەڵێم لۆ باشە لۆ لە ئەترافەکانی تری هەولێرێ هیچی ناگاتە سەتا پەنجای. ئیلتیزاماتی ئیلتیزامات زیاترە و مەرکەز سوقلە کاکە هەر جێیەک مەرکەز سوقل بیتن وایە مەرکەزی. کۆ کاک هندرێ تۆ چۆن دەتوانی قەناعەت بە یەکێک بکەی خەڵکەکی گەورە و گران سەدان هەزار کەس بی یەک دەقە یەک دەقە دە کەسیان نەبی دەنگ بداتە حزبەشکە. یەعنی دە کەس. ئەوە ئەها ئەمە ناتوانین کاک قادر چاوەکەم من ناتوانم بە خەڵک برێم بڕۆ دەنگ بدە چێ ئەوە داد ئەوە دەنگدەرە دەنگ دەداتە ئەی قەی ناکە نا بەس کاک هندر کاک ئێستا بۆ نمونە بۆ نمونە ئەو هەموو کوردە لە بەغدایە هەیە کا دەنگی. کاک هندرێ تخوا با ئەوە نەبی من قەزم لێرەدایە تەزویر لەوێ بە ڕۆژی ڕووناک کرایە هیچ کەس نەوێرایە برێ لەل ئەگەر نا عەجەبەن منیش لەگەڵت دام کۆمسیۆن ناتوانی بڵێتە خەڵک بەس تۆ پێت وایە مەنتقەیەکی گەورە و گران سەت کەس نەبی دەنگ بداتە حزبەشکە ڕەئی جیای نەبی هەمووش لە بۆ یەک حزبی بی هەموو انتخاباتەکی سەتا 99 و سەتا 95 و ئەوانە لە ناگاتە سەتا نەوەتی ئەغلب دەنگدان لەو مەنتیقانە 85 لە سەتایە بەڵام ئەمە هەشتا لەسەرمانە ئەوەی کە دێتە بن دەستت ئەوەی کە دێتن وە تەدقیق ئاخر ئەوە کەم و کورتی کۆمسیۆنە وای دەکە کاک هندرێن بۆ یەک حزب ئەڵێن بە بە دەفتەر پڕ کرایتەوە من ئەتوو کە دەڵێی باجی ببورە بەڵێ. ئەگە بە دەفتەر بۆ نمونە با لۆی وازح بی خەڵک تێمان بگا ئەگە بە دەفتەر پڕاو پر کرابیتەوە یەکسەر لەقو دەکرێ بەبێ یەک ئەوە لەبەر ئەوەی ئەوە نییە ئەمن بە تەنێ قرارە دەم بالمناسبە بۆ نمونە لە کۆمیسیۆنی کوردستان نۆ کەسە قرارە دا ئەو بنکە لەغو بکرێ یان لەغو ئەجا نۆ کەسە کێنە کاکە خەڵکی سەربەخۆنە؟ ئەجا ئەگەر بێیت و ها ئەگەر بێی ئەو قسە بکەی ئەمە لە کۆمیسیۆنی کوردستان ئەگە باسی پارتی دەکەی پارتی هەر ئەقەلیەیە چونکە کاتی خۆی سێ پارتی بوو شەشی دی لە حزبەکان بوون دوو یەکێتی و دوو گۆڕان و یەکگرتووەک و کۆمەڵن. خۆ بە قراری مەجلیس یانی کاک اندرێ تو پێت وایە لە هەموو ئەو ئینتخاباتانەی کرا زۆر بە پاکی کرایە هیچ خەلەلی نەبووە؟ ئەمن ئەمن هیچ شتەک نییە نا نا نەک خەلەل لە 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 ئەوروپاش خەلەلی خەلەل گچکە خەلەل خەلەلمان زۆرە خەلەلمان زۆرە خەلەلمان لە database هەبووە بەڵێ ئیعترافەکەم ئەوەمان هەبووە خەلەل لە تەدریب هەبووە چونکە هەندێک غەڵەت ئەکرێ لەوانەیە مدیر بنکەیەک شتێک ئەکا لەوانەیە تەدریبی باش نەبووە لە نەزانی ئەمن هیچ نارێم سەتی سەد و دەبی نا نا یەعنی. کۆمیسیۆن هەموو جارێ پێدا بچونەوە بکا بەو غەڵەتانە. کاک اندرێن هەموو خەڵکی کوردستان یەکێک لەوانە سیقەی بە ئینتخابات نییە یەکێک لەوانە ئەزانێ لە جیاتی دەنگە درێ براکەم ئەزانێ چ تەزویرە کرا پارتی بەر لە کاک هندرێن پارتی بەر لەوە بی هەموو جار دەیگۆ سەتا مەسەن 45 کورسی دێنم یعنی فعلا 45 ی دەینا کاکی خۆم ئەوە زۆر ڕوونە بارحاڵ کاک هندرێن قسەش کەی وام نما ئەگەر چکو فەرموو ئەگەر دواین وتەت یان قسەیەکت هەبی بەڵێ. بەنیسبەت سیقەی خەڵک بەداخەوە خەڵک سیقەی نە بە دکتۆر ماوە نە بە مهندسی خۆی ماوە حەتا دکتۆری باشیشمان هەیە دەستە وڵاتانی دی. ئەو سقە دەبی هەموومان ئیشی لەسەر بکەین بگەڕێتەوە و ئەوەی ئەوەی کە لە کۆمسیۆنە ئەگەر بچینە ناو ئەو بایۆمەتری عێراقی ئەو جارە بەکار بێ ئەمن لەو بڕوایەدامە زۆربەی زۆری ئەو شتانە دەڕوێتەوە و داواش لە هەموو حزبەکان ئەکەم ئەکتیڤی چاودێری بکەن چونکە چاودێری کردن ئەوە زەمانی ئیشەکەیە. ئە بەس کاک اندرێن یانی من نەچمە سەر کاکی خۆم لە هەولێر و سلێمانی حزبەکان لە سەروی چاد ئاسایش بە خۆیتی پۆلیس بە خۆیتی مدیر مەکتەب پارتیە هەموو شتەک یعنی خەڵک ئرهاب بەکار دەهێندرێ کاک. ئەزانی چیە ئەمن شتەک بە برای خۆم برێم لە گوندەچی کاکە لە گوندەچی هیچ چاودێری سیاسی لێ نیە ئەو مۆزەفانەی ئەمن تەعینم کردیە مامۆستای ئەو گوندەینە. یان ئەو ناحیەینە بە تەنێ یەک حزب مسەیترە لەوێ ئەمن ئەمن چ بکەم حە نا نا مە 8000 6000. 6000 وێستگەم هەیە، خۆ هەلیکۆپتەر نییە ئەم بەس هەموو بنکە ئا حساب بەس بکەم. کاک اندرێن دەبی لە گوند لە گوند هەمووی یەکێ 50 دەنگ و 100 دەنگە بە قوربان. بابە لە ناحیە کاکە ناحیە کاکە ناحیە ناحیە ئەگەر هەبوو هەبوو. مراقب چاودێری سیاسی نەستەوێندران برێ عەلی لە جیاتی وەلی دەنگی دا ببێتن ئەمن چۆن بزانم کاک ئەوە ئیجرائاتە. بەهەرحاڵ کاک اندرێن تەدەخول. ئەمن نامەوێت زیاتر کاتت بگرم زۆر سوپاست بەڕێز دەکەم کە بەڕێز بەشدا کە بەڕێز وەڵامی بەڕێز پرسیارەکانی ئێمەت بەڕێز داوە بەڕێز سوپاس بۆ هیوادارم وەڵام. هیوادارم ئەو ئیعلام کە ئەمن هەموو جارێ دەرێم ئیعلام ئیعلامە و ناساندنە و و و و و و تێگەیاندنی خەڵکە. وەڵا من ئەوی لەسەرمە ئەوی قسەت کردیەوە ئەوی پرسیارم کردیە بڵاو هەر ساغ بکەینەوە هەر ساغ مەمنونم هەر ساغ سوپاس کاک ئەندرێن. هەر ساغ.